شارەکان بۆ سەرکەزمی زیاتر دەبن و لایەن شعیەکان داوا دەکەن بڕارەکەی دادگای فیدرالی لە دژی هەرێم خۆ جێبەجێ بکرێت. لایەن شعیەکان فشارەکانیان بۆ سەر مستەفا کازمی سەرۆک وەزیرانی عێراق زیاتر کردو. دانەوێت بڕارەکەی دادگای فیدرالی لەبارەی نەوتی هەرێمی کوردستان وەک خۆی جێبەجێ بکرێت. بە پێ زانیاریانی دەستبوار نیوز کەوتووە چەند ڕۆژێکە لایەن شعیەکانی عێراق فشارەکانیان بۆ سەر مستەفا کازمی زیاتر کردووە بۆ ئەوەی ڕێکارەکانی جێبەجێکردنی بڕیاری دادگای فیدرالی لەبارەی نادەستوری بوونی فرۆشتنی نەوتی هەرێم بەشێوەی سەربەخۆ بگرێتە بەر و لایەن شعیەکان جەختیان کردۆتەوە کە نابێت مستەفا کازمی هیچ سازشێک لە جێبەجێکردنی ئەو بڕیارە بکات و گفتوگۆ هەوڵەکانی بەو ئاراستە بێت. حکومەتی هەرێمی کوردستان پابەند بکات بەو بڕیارەوە. زانیاریەکان باس لەوەش دەکەن چەند هەوڵێک هەیە بۆ ئەوەی کاردانەوەکانی ئەو بڕیارەی دادگای فیدرالی لە نێوان هەولێر و بەغداد نەگات با گرژی و هەردوو لایە سەر مێزی گفتوگۆ دانیشن بۆ جێبەجێکردنی بڕیارەکە.